ئەمە قۆناغی سێیەمی دابەشکردنی هاوکاری مادی و سەبەتەی خۆراکە بۆ هەژاران و خێزانە کەمدەرامەتەکانی قەزای خورماڵ و هەورامان. ئەنجومەنی خوشکانی هەورامانی کۆمەڵی دادگەری کوردستان بە پاڵپشتی خێرخوازان 200 سەبەتە خۆراک و 50 خێزانیش بە هاوکاری دارایی بەسەرکردەوە. سپاس بۆ خوای پەروەردگار ئێمە لە مانگی ڕەمەزان و غیر ڕەمەزانیشدان توانیمانە هاوکاریەکی باشی خورماڵ و دەڤەری هەورامان بین بۆ مانگی ڕەمەزانی پیرۆزیش پڕۆزە لە سێ پڕۆژە پێکهاتوون دوو پڕۆژەیان پێشتر کردومانە ئەم پڕۆژەش کە ئێستا هەمانە توانیمانە 50 ماڵ هاوکاری بکەین بە پارە و ئێستەش 200 سەبەتەی خۆراکیمان هەیە و لێرەوە دەستخۆشیەکی تەواوم بۆ ئەو خێرخوازە بەڕێزانەی کە هاوکارمان بوون چ لە خورماڵ و چ لە دەرەوەی خورماڵ و دەستخۆشیەکی تەواویشم بۆ ستافە بەڕێزەکەمان هەیە کە هاوکارمان بوون. بارودۆخی هاوڵاتیان و قەیرانی دارایی تەواو لەسەر ژیانی خەڵک قوڵ بووەتەوە، بە شێوەیەک هاوڵاتییەک دەڵێت، هاوکارییەکانی خوشکانی هەورامان و دەزگا خێرخوازییەکانی کۆمەڵ شوێنی خۆیان دەگرن و خودی خۆی برنجی بە کیلۆ کڕیوە. دەستتان خۆش بێ و زۆر سپاستان ئەکەین بۆ ئەم کەناڵە و دەستخۆشی لە دادە سەمیرە و ستافەکەی ئەکەین دەستی ئێوەش خۆش بێ و بەخێر بێن سەر ئەو چاوانەم خوای جەزای خێریان باتەوە خوای جەزای خێری ئێوەش باتەوە کە هاوکاری دادە سەمیرە و ستافەکەی ئەکات و دەستخۆشیان لێکەین و دەستیان خۆش بێت و زۆر سپاستان ئەکەین و من تا تەنانەت خۆم بە لە خۆمەوە دەست پێ بکەم خۆم بە کیلۆ کیلۆ برنج ئەکڕم نە بایعەکەی بایعەکەی ئەوە نییە من چوار نەفەر چوار نەفەر تۆزێ برنجەکە تەنانەت دوێنێ ڕۆشتووم شەش کیلۆ برنجم کڕیوە بۆ مناڵەکانم. سەرەتا دەستخۆشمەیە بۆ ئەنجومەنی خوشکانی خورماڵ لەشیان ساغ بێ هەموو کاتێ ڕەمەزان و غەیری ڕەمەزان هەڵساون بە کاری خێرخوازی و بەسەر فەقیر و هەژاراندا دەستخۆشیان لێکەم سوپاسی ئەو خێرخوازانەشەکەن کە هاوکاری ئەم پرۆژانەکەن نمونەیان زیاد بێ و لەشیان ساغ بێ. دابینکردن و دابەشکردنی سەبەتە خۆراک و هاوکاری مادی دەگەڕێتەوە بۆ دەستکراوەیی و بەخشینی خواپێداوان و خێرخوازان کە بەردەوام خێزان و ماڵی ساردی ئەم کوردستانە ئاوەدان و گەرم دەکەنەوە و خەندە دەخەنە سەر لێوی ئەوانەی چاوەڕێن تەقە لە ماڵەکانیان بدرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، قەزای خورماڵ.